اینترنت لە ڕۆژێکی وەکو ئەمڕۆ لە ساڵی 1999 لەلایەن زانای بەناوبانگ تیم بێرنەرسەوە داهێنراو. دواتر لە ساڵی 1991 بەگشتی کراو هەموو جیهانی گرتەوە. مامۆستایەکیش پێی وایە ئینتەرنێتیش وەکو هەموو داهێنراوەکانی تر پەیوەندێکی ڕاستەوخۆ ئاڵۆزی بە ئینسانەوە هەیە. یەکێک لەو دۆزینەوە گەورانە کە لە ژیانی مرۆڤایەتی ڕوویداوە دۆزینەوەی ئینتەرنێتە. ئینتەرنێت توانیویەتی هەموو کۆمەڵگاکان یەک بخاوە، توانیویەتی کۆمەڵگاکان ئاسی سەقافیان لە یەکەوە نزیک بکاتەوە، هەروەها بۆ گەیاندنی هەواڵەکان سوود و قازانجی گەورەی بە مرۆڤایەتی کردووە. بەکارهێنانی ئینتەرنێت گشتگیرە و سەرجەم چین و توێژەکانی کۆمەڵگا بەکاری دێنێ و چۆنێتی بەکارهێنانیشی لە کۆمەڵگایەکەوە بۆ کۆمەڵگەیەکی تر جیاوازە و هەرێمی کوردستانیش لەو داهێنانە بێبەش نەبووە. سەبارەت بە بەکارهێنان ئینتەرنێت لە گەرمیانە بەتایبەتی و لە کورسانە بەگشتی ئێمە توانین لە دوو لایەنە لە یەکی بدێن و لایەنێکی ئەوەیە کە ئەتوانی لایەنە باشەکەی بەکار بێنی، ئەتوانی سپادی لێ بکەی لە هەموو ڕێگۆ لە ڕووی کۆمەڵایەتیەوە، لە ڕووی مەسەلەن ئەو بابەتانی کە خۆت بەدڵە تەماشای بابەتەکان بکەی و لایەنێکی دیکەی ترەیە کە زۆربەی گەنجان بەداخەوە بەکارێنن، ینی بە جۆری کە بەکارێنن و لایەنە خراپەکەی بەکارێنن. بەکارێنانی ئەتانێت بەڕاستی پێم وایە بەدەستی خۆتە چۆمەکاری بێنی لایەنی باشی، لایەنی خراپی، بەڵام لە کۆمەڵگە ئێمەدا زۆری بە لایەنی خراپی، بە دەرەجێک لایەنی خراپی ڕاستیانی نا ئەتەنەوەی کردووە لە ژیانی ئێمە. ژیانی زۆر کەستێکداوە لە ژیانی گەنج بەتایبەتی جیرەکە زۆر بە ناڵ و تازە بێگەشتون. لەم کۆمەڵگای خۆمانیشا بە حکمی تۆزێ بێژین درەنگە سەلای ئێمە و لە کۆمەڵگاکانی ترا بگرێت دواکەوتوسین لەم ڕۆوە، ئیتر سەتا بڵێن ڕێژی سەتا چل بۆ پەنجای لایەنی خراپەکەی بەکارێنێ. داهێنانی ئینتەرنێت خزمەتێکی گەورەی بە مرۆڤ و مرۆڤایەتی کردووە. مەودای پەیوەندیەکانی ئاسانتر و نزیکتر کردوێتەوە لە نێوان شارەکان و وڵاتان و تەنانەت کیشوەرەکانیش. ئینتەرنێتیش وەکو سەرجەم داهێنراوەکانی تری تەکنەلۆجیا لایەنی باش و خراپی هەیە و مرۆڤ سەرپشکە لە چۆنێتی بەکارهێنانی. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گەرمێنی.